بخوایە داوات لە یەکەم بەناو جوانەکانی خۆت نیوەی شەوە، لەم نیوەی شەوەیە کە شەوەیەکی مبارەکە و خوای متعال قورئانی تیادا بەزاندووە، یا ڕەبی خوایە ئەو نەهامەتی و بەڵا و بێکەسی و بێدەرەتانی و بێپارەی و بێمەعاشی لەسەر ئەو میلەتی ئێمە لابێ، یا ڕەبی خوایە ئێمە کەسمان نییە لە تۆ زیاتر کە هانای بۆ بەرین، یا ڕەب العالمین، و داواش لە هیچ کەسێک ناکەین، یا ڕەب العالمین، بەس داوا لە تۆکەین، یا ئەرحەمە ڕاحیمین، بە فریامانەوە بین، یا ڕەب العالمین، یا ڕەب العالمین، فریامان کەوە میلەتێکی مەزلومین لە هەر چوارداوە لێمان هەیە، یا ڕەبی خوایە وامان لێ بکەی کە بمانگەڕێنیتەوە سەردەمی عیزەتی سەلاحەدینی ئەیوبی، بتوانین بەم ئیسلامی خۆت نەمرین، بەم ئیسلامی کە ناردوتە بۆ پێغەمبەر عەزیزەکەت حوکمی هەموو دنیای پێ بکەین، یا ڕەب العالمین، یا ڕەب العالمین، داوای کۆمەک و هاوکاری لێ یەکەین، زۆر مەزلومین، لە هەموو لایەک و تێمان هەڵێن، گازمان دێنن، قەپمان دێنن، لەناو خۆمانە مولحید و بێدینەکان وازمان لێنایەن، عەلمانیەکان خەریکن ئەمان خۆن، زوڵممان لێکەن، یا ڕەبی خوایە بەهانامانەوە بێ، خوایە گیان ئێمە ئەهلی تەوحیدین، ئەهلی یەکتاپەرستین، یا ڕەبی خوایە لە کەس داوا ناکەین لە تۆ نەبێ فریامان کەوە، یا ڕەب العالمین، یا ڕەب العالمین، ئەوەی کە نەخۆشی هەیە، ئەوەی کە بێدەرەتانە، ئەوەی کە ئازاری هەیە، یا ڕەبی خوایە شیفای بۆ بنێنی، یا ڕەبی خوایە داوا لێکم شیفای بۆ بنێنی، ئەوەی کە محتاجە، یا ڕەبی خوایە محتاجی بۆ پڕ بکەیتەوە، یا ڕەبی خوایە ئەوەی کە لە زیندانایە دڵی گەرمە، یا ڕەبی خوایە ئازادیان بکەی، بیانگەڕێنیت ناو ماڵ و مناڵ و کەسوکاری خۆیان، یا ڕەبی خوایە هەر مناڵێک، هەر مناڵێک بێ باوکە، یا ڕەبی خوایە وا بکەی لە ئێمە مانان کە ببینە باوک بۆیان دەست بێنین بەسەریانە، یا ڕەب العالەمین، هەر خوشکێک بێ برایە، یا ڕەبی خوایە وا بکەی کە ئێمە ببینە برای بۆی، یا ڕەب العالەمین، هەر کچ ئافرەتێک بێ مناڵە، یا ڕەبی خوایە وا بکەی لەوەی کە ئێمە ببینە مناڵی و نازی بکێشن، یا ڕەب العالەمین، یا ڕەبی خوایە داوا لە کەس ناکەین لە تۆ نەبێت، یا ڕەبی خوایە بمان پارێزی لەسەر زەوی، لەژێر زەوی، لە ڕۆژی هەڵسانەوە کە ڕۆژی عەرزە، ئامین، یا ڕەب العالەمین، سبحان ڕەبیک ڕەبی عیزەتی عەما یەسیفون، والسلام علی المرسلین، ئامین، والحمد لله رب العالمین، فستذكرون ما أقول لكم وأفوز أمري إلى الله، إن الله بصير بالعباد، جزاكم الله خيرا الجزاء، السلام عليكم ورحمة الله وبركاته.